لە دایک بوونی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەبەسرێتە کاتێکەوە کە زۆر گرنگە، ئەو کاتەیە کە ئەبرەهە دێت بۆ ڕۆخاندنی کەعبە و فیل لەگەڵ خۆیا ئەهێنێ و خوای تەعالا ئەوەی بەسەر دێنێ کە بەسەری هێنا کە خۆی و جەیشەکەی فەوتان و یەکێ لە بەچکە فیلەکان بە ساغی ئەمێنێتەوە و ئەبێتە عیبرەت بۆ ئەو غەزوەی ئەبرەهە بۆ کەعبە. هە لەو ساڵە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەدایک ئەبێ کە ساڵێک بوو ساڵی سەرکەوتنی حەق بەسەر ناحەقا. ئەوەش زۆر گرنگە بۆ ئەوەی لەبیر نەچێتەوە. هەتا تەنانەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پرسیاری لێ ئەکەن بۆ بە ڕۆژووی ڕۆژانی دووشەممە، لە صحیحی موسلیما هاتووە پرسیار لە پێغەمبەر ئەکەن صلی اللە علیە وسلم بۆ ڕۆژانی دووشەممان بە ڕۆژووی؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ذلک یوم ولدت فیه، حەتا ڕۆژەکەشی ئەزانێ لە چی ڕۆژێکا لە دایک بووە نەک ساڵەکە ڕۆژەکەش، کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ڕۆژی دووشەممە لە دایک بووە بۆیە ڕۆژووی تیا گرتووە و لە ساڵی فیل و لە مانگی ڕەبیعی یەکەم و حەتا زۆرینەی عولەما لەسەر ئەوەن لە دوانزەی ڕەبیعی یەکەمیش کە هەر ئەو ڕۆژەش تیایا وەفاتی کردووە تیایا لەدایک بووە و هەندێ ڕەئی تریشمان هەیە بەڵام لە ڕۆژەکە دیاریکردنی ڕۆژی ئەو مانگە خیلاف هەیە لە بەین زانایانە.